سلاوتان لبه جوگرانو بینرانی روداو ربارانیم لبرنامی مجال لگلتانم. وزارتی بازرگانی عراق رایگیاندوه که گورانکاری لبشخوراکی منگانی اولاتیان دکاتو توایی بشکانیش به قناق دگین رتا بری کارکانو بریاریش چندین گورانکاری تیادا بکرد. بازانینی او گورانکارینه که لبشخوراکی منگانی اولاتیان دکرد و دوین گورانکاری بازرگانی کن لحرمی کردستان لاستودیو میاندادی برایس فتحی محمد منکردو که رایوشکارو گتبیج وزارتی بازرگانی هرمی کردوسانه. استاز بخیر بی انتان باش زور سپاس سپاس با میانداره که قبول کردین. سرطا دمیوه لبشخوره که اولاتیانی هرمی کردوسان دست بیب کهید که حکمت عراقی برگاری داو گرانکاری تیدا بکرید. دمیوه بزنم سرطا او گرانکاریان چین او برگار با چی دراو؟ بله دوباره سپاس تنده کم پیوست آماده بود بکری که اوبر پاری که سالانه حکمتی عراقی فدرال ترخانی دکه با بشخوراتی گشت پارسگاهانی عراق با هریم کردستان و سالانه اوی که عمل وزارت تیبینی من کرد و سالانه برای کمی درویش لبر اوی عراق دوتاری چندین گرفت دبوا او بودجه که ترخان دکره با بشخوراتی هاولاتیان برو کمی درویشت. شانی باسه که لسال 2020 که عراق به چندین گرفتی سیاسی و عبوری داتی پر بو پرلمان عراق نیتوانی بودجه تایبت با عراق دابیم که هروها بودجه لزمنی اوه که بشخوراتی هاولاتیان بهاری می کردستان و لبر اوا جورک ل کم ترخمی ل نگیشتنی بر او خوراکی که دهتا پارسگاه کم بونم نه لهری می کردستان تنیا سه حصه تواو بو هری می کردستان ل 2020 هاتوا حصه سوارم زور با پسری و با ناریچی لبر اوا بودجه اجتایبت نبوا بو 2021 انجمن وزيران عراق بيشنياري كردوا ك 795 مليار دينار بو بشخورات شي هاولاتيان لعراق دابين بكريتو باري بو تایبت بو او بشخورات شي هاولاتيان بهريم كردستان وش بلام او تنيا بيشنيارا ك لوانيا لبرلمان عراق که لاموچ نزیک ده لوح یک دو هفته پسند دی کبلام گوران کاری زور بسرد اما برومن ولا وزارت بازرگانی پیش سازی که اوبر پاره و نامینه لوانه کم تربیته و برانبر او هر وکو اما پیوندی من هب ولا وزارت بازرگانی فدرال که برانبر کم کردنوی اوبر پاره لوانه کوالتی خوراکه که اوبرگانی که دابین دکره بو هاولاتیان باشتر بکره بو نمونه برنزی چی باشتر هر وها زیت رونی باشتر باشتر دمه لیر راد بگرم یعنی اما دنن یه بایی که لراب رو دوده کوالیتی باشتر خوراکی هاولاتیان لاروی کوالیتی وک پیویز نبوه پیویز بوه یعن پیویز نبوه اوه لوانه پرساری چی هاولاتیان بت کمال گای عراق به دتوانی پولیم بکری لسر وی سالانه رجی هجاری لعراق برو برزبنو در و هر چند که عراق ولاته چی دولمنده و چواره ملاته لزیهان که یده جی نوتی هیه بلام لسوئی بابلین لخراپی اداره کردنی دولت عراق عراق برو هجاری در و بداخوه که دراسه کو هروها اداره چی راست و درست و جوان نکره با اول بر او رجه هجاری برو زیاد بون دروا هاولاتیان عراق لوانه زیادتر پیویستیان با بشخوره چی مانگانه بی بلام لهمان که دا رجه چی باش لوانه که متکانیان یا خود اوانی که بازرگانان و هر وها خلکانی چی زور زیادتر پاره هم بدست دکه یو مانگانه پیویز نکا بدره تا اوانه او دل برا و استا برنامه چی تایبه تایبه و گران کاری نمیل سر وقصب کهین اما نا چی دگره تو یعنی او کسانی که بریار وایا
بەشە خۆلاکیان لەسەر ڕابگری. ئەمە کاتی دەبێت یان هەمیشەی دەبێت؟ بەڵێ، ئەوە کاتی دەبێت، هەرو وەکو کاتی دەستپێکردنی شەڕی داعش. ئەو کاتیش ئێمە لە هەرێمی کوردستان لە وەزارەت ئەو بەرنامەمان پەیڕەو کرد کە ئەوانەی کە مووچەکانیان لە ملیۆنە کونی و دینار بەرەوسەرەوەیە بۆ ماوەیەکی کاتی ئەو بەشە خۆراکەی کە وەریان دەگرت ڕامان گرت بۆ ئەوەی کە خەڵکانی زیاتر سوودمەند بن لەوەی کە ئەوانەی کە مانگانە مووچەکانیان کەمترە و هەروها ئەوانەی کە هەژارن. هیچ کاریگەریەکەی دروست کرێمە؟ بە شێوازێک لە شێوازەکان باشتر بوو. خەڵکانێکی زۆر حکومەتی هەرێمی کوردستان توانی ئەو بەشە خۆراکی کە لەو لەوانەی کە مووچەکانیان بەرزن کە ڕایگرت بۆ ماوەیەکی کاتی بدرێتە ئەوانەی کە ئاوارەکان بۆ نمونە ئاوارەکانی وڵاتانی دەوروبەر کە ڕوویان لە هەرێمی کوردستان دەکرد بۆ ئەوان تەرخان بکرێت بە یارمەتی چەند ڕێکخراوێکی نێودەوڵەتی. بەڵام باشە، لە باڵەکان بۆ نمونە ئەوانی کە دەچنە پەرلەمان یاخود ئاستی ئەنجومەنی وەزیران و ئەمانە، ناکرێ ئەمانە بە شێوەی هەمیشەی ببردن لە کاتێکدا کاتێک کە خانە نشین دەبن، ئەو کاتیش بڕی مووچەکەیان یەکجار زۆرە. بەڵێ، ڕاستە، ئێمەش لە وەزارەت هەمان بۆ چونمان هەبووە، بەڵام ئەوە پێویستی بە کارێکی زۆرە. بەرنامەیەکی زانستی ئێمە لە ساڵانی ڕابردوو چەندین کۆبوونەوە و لێکۆڵینەوەمان ئەنجامداوە. بۆ نمونە، هەروەکو ئاماژەتان پێکرد، ئەندام پەرلەمانەکان، وەزیرەکان، هەروەها پلە تایبەتەکان کە نەک بە شێوەیەکی کاتی هەر بە بەردەوامی پێویستیان بەو شەکر و زەیت و ئارد و برنجە نییە، بدرێتە خەڵکانێکی تر باشترە. ئەوەش جۆرێک لە لایەنی ئیجابی هەبووە. ساڵ پار ئێمە لە وەزارەت هاوکاری ڕێکخراوی WFP بوون لەگە حکومەتی عراقی، وەزارەتی بازرگانی فیدرال، کە بەرنامەیە کە پێشتر لە ئارادا بووە دەست پێ بکەین بۆ ئەوەی بەعملی جێبەجێ بکرێ، پێدەرن کارتی زیرەک بۆ ئەوانەی کە سوودمەندن لەو بەشە خۆراکەی مانگانی هاوڵاتیان. کارتی زیرەک ئەوەیە ناتوانێت دەستکاری بکرێت، ئەوانەی کە پلە تایبەتن، ئەوانەی کە مووچەکانیان زۆر بەرزن ڕابگیرێت، واتە وەکو کارتێکی وای لێ دێتن کە دەچن بەشە خۆراکی خۆیان وەردەگرن، زۆر بە جوانی وەردەگرن، لە هەمان کات کواڵەتی بەرزتر دەبێتن لەوەی کە پێشتر وەریان دەگرت. هەروەکو چەندین وڵات پەیڕەوی ئەو بەرنامەیە دەکەن. خۆشبەختانە لە چەند شوێن سەرکەوتنی وە دەستێنا، بەڵام پاشان حکومەتی عراق ئەو بەرنامەی ڕاگرت. هیوادارین لە 2021 ئەو بەرنامەیە بخرێتە بواری جێبەجێکردنەوە، لەبەر ئەوەی هەم چینی هەژار و کەم دەرامەتەکان سوودمەند دەبن، لە هەمان کاتدا ئەوانەی کە مووچەکانیان بەرزن دەتوانێت زۆر بە ئاسانی کۆنترۆل بکرێن و چێنە و چێنی نە. هەروەها لە هەمان کات بازرگانەکان، هەروەها خاوەن کۆمپانیاکان، ئێمە لە وەزارەت تاکو ئێستا نزیکەی 33,000 کۆمپانیا لە هەرێمی کوردستان تۆمار کراوە. خاوەن کۆمپانیا پێویستی بە بەشە خۆراکی مانگانە نییە. بۆ نمونە خاوەن کارگەکان، ئەوانەی کە زیاتر لە 5,000 کارگە لە وەزارەت ئێمە ڕوخسەت و مۆڵەتمان پێداون، پێویستیان بە بەشە خۆراکی. ئەوە ناتوانن هەمە هەنگی لەگەڵ بریکارەکان بکەن. ئەمان خۆلیستیان لە دەزانن مانگانە چێ نایە، چێ وەردەگرێت، چێ وەری نەگرتووە چەند ساڵی دەبێت. لای ئێوەش هەیە بریکارەکان پێداچنەوەتان بۆ ئەمانە کردووە؟ بەڵێ، ئێمە هەموو ئەو داتاو زانیاریانە هەمووی لەبەردەستن، زۆر بە ئاسانی دەتوانرێت. بەڵام ئەوە هەروەکو ئاماژەم پێکرد، ساڵانە ئەو بەشە خۆراکە ئەو بودجەیە لە وەزارەتی بازرگانی عراق تەرخان دەکرێت، واتە سیاسەتەکە و هەروەها تەرخانکردنی بودجەکە لە عێراقەوە دەکرێت. تەنیا ڕۆلی وەزارەتی ئێمە، ڕۆلی حکومەتی هەرێم دابەشکردنەکەیە بەسەر بریکارەکان. پاشان بریکارەکان هەڵدەستن بە پێدانی ئەو بەشە خۆراکەی کە مانگانە داتاو زانیاریەکان نوێکردنەوەی بەخۆ دەبینێ. ئێمە دەنێرین بۆ بەغدا بە پێی ئەوە پا
پاشان ئیعاز دێتەوە کە ئەو خەڵکانێک کە سوودمەند نیە ئەو خەڵکانێک کە پێویستە پێیان نەدرێت وەکو ئەوانەی کە مانگانە ئەو داتە زانیارە ئەوانە لە خۆ دەگرێت کە ئەمری خۆیان کردووە و بەشە خۆراکیان دەبڕێتن یاخود ئەوانەی کە خێزانی نوێ منداڵی نوێ کە تازە لەدایک دەبن ئەوان زیاد دەکرێن واتە مانگانە و هەروە ڕۆژان ئێمە ئیشی لەسەر ئەوە دەکەین بەڵام دەوەستە سەر بڕیاری حکومەتی عراق وەزارەتی بازرگانی ئەوان بڕیاری لێبدەن لە چۆنیەتی نوێکردنەوە و چۆنیەتی دابەشکردن و هەروەها ئەو بڕەپارەی کە تەرخان دەکرێت بەداخەوە کە ساڵانی ڕابردوو بەشە خۆراکی هاوڵاتیان تاڕادەیەک خراپ بوو کەلچی خواردن باشە بۆ پێشتر یعنی کاری لەسەر نەکراوە ئەمەکە بابەتێکی زۆر گرنگە بەڕاستی بۆ هاوڵاتیان یعنی ئێستا چەندین کۆمپانیا پێیابوون کە ڕێکلام بۆ بەرهەمەکانی خۆیان دەکەن بەراورد بە بەرهەمەکانی حکومەت کە پێشتر حکومەت وان ناسرا بوو کە بەرهەمەکانی کواڵێتین یعنی بەراورد نەدەکرا بە کۆمپانیاکانی بەڵام ئێستا پێچەوانە بۆ تۆ بۆچی زوو چتر کار لەسەر ئەمە نەکراوە کە کواڵێتی ئەم بەرهەمانە بەرز بکرێتەوە کە لە بەشە خۆراکی ماگانە دەدرێت بە هاوڵاتیان ئێمە هەردەم لە کۆبنەوەکانمان لەگەر شاندەکانی حکومەتی بەغدا و هەروەها لە پەیوەندی تەلەفۆنی ئاماژەمان بۆ کردووە نووسراومان کردووە کە چەندین جاریش تێبینی ئەوەمان کردووە کە ئەو بەشە خۆراکە کەلچی ئەوەی نییە کە مرۆڤ بەکاری بێنە هاوڵاتی بەکاری بێنێ ڕامان گرتووە ناردوتمانەوە بۆ کۆگایەکانی بەغدا و هەروەها بەشەکانی تری پارێزگاکان وەڵامیان چی بووە لەوەی کە ئەو داواکاریان کردووە بۆی هاوڵاتێکی بەرز بکرێتەوە بەڵێ یان وەڵامیان نەبووە یان وەڵامیان ئەوە بووە دەلێ هەوڵ دەدەین بەداخەوە ئەوەش لەبەر ئەوەی کە بڕیارەکە لەلایەن حکومەتی عێراقەوە دەردەچێ و چۆنیەتی و هەروەها پێویست ئاماژە بەوەی بکەین کە ساڵانە بۆ نمونە ئەو بەشە خۆراکی کە ئاماژەمان پێکرد بوو 2021 هەتا جۆری ڕێککەوتنەکە لەگە ئەو کۆمپانیا بیانیانە ئێمە ئاگادار نینە لەبەر ئەوە ئایا ئەو کۆمپانیایە چۆن چۆنی ئەو بەشە خۆراکە دێنتە کۆگاکانی پارێزگەکانی عێراق چ خۆراکێکە و ئایا دەشێت بۆ بەکارهێنانی مرۆڤ بەناشێ لەبەر ئەوە ئێمە بە هیچ جۆرێک ئاگاداری ئەوە نین لەبەر ئەوە تەنیا ڕۆلی ئێمە وەزارەت ئەوەیە کە ئەو بەشە خۆراکە کە پێمان دەگا دابەشی بکەین و بریکارەکانیش دابەشی بکەنە سەر هاوڵاتیان پەیوەندێکمان لەگەڵە هاوڵاتێک بەناوی بەختیار بزانین داواکاری و گرفتی چییە کاک بەختیار سڵاوت دەبێت عەلیکم السلام لەبارەی بەشە خۆراکی هاوڵاتیان چیت هەیە بۆ ئەو بەشەی کەوەری دەگرن ئەو جۆرەی کەوەری دەگرن وەکو هاوڵاتی ئێوە چۆن هەڵی دەسەنگێنن جۆرەکەیتان پێ باشە کواڵێتەکەتان پێ باشە دەستخۆشیان لەگەم وەڵای برای بەڕێزم هەموو مانگ هەرچەند ئەمە باەکان کە دابەشێکە ئەم حکومەتی عێراقیەکە بەشی ئەو بەشە دابەشی ئەکا بەشەکەی هەموو باش نییە ئەنی جیاوازی هەیە جاری وا هەیە تۆ باشە جاری وایە بۆ نمونە ئاردەکەی بەڵێ سێ و چوار مانگ جارێتی یان با ئەکە سێ و چوار مانگ جارێ بە جاری وایە باشە جاری وایە زۆر خراپە بەڵام بەشی تەوزیعاتی زە بوایە ئەکان دابەشی ئەکەن پارێکیش ئەسێنن نازە ئەو پارە بۆ خۆیان ئەیسێن یاخود باەکەیە دابەشیەکە ئەو پارە بۆ کێیە هەر دبەیەکی ڕۆن 500 نارەسێنە 750 ئاسێنێ ئایا ئەمە تۆ هەر لە بازاری 1000 نارە زۆر چاکە کواڵەتی بەرهەمەکان بە پەیمانگانە یعنی جیاوازی هەبووە بۆ نمونە بەتایبەتیسە ئەگەر ئاردی بێ خەڵ پێویستی بە ئاردی بازار نییە بیسێن یعنی کەس بەئاردی بایێ ناکەتە نان مەبەست مەبەیە یعنی فەرق دەکا بۆ نمونە لە مانگێک بۆ مانگێک کواڵەتیەکان یان فەرقەکە مانگی وایە زۆر باشە مانگی وایە هەر بە ئەمە نایە بە ئەوە نایە تێکەڵیشی کە زۆر چاکە دەست خۆش کاک بەختیار دەست خۆش پەیوەندێکی ترمان لەگەڵ کاک محەممەد لە هەولێرەوە فەرم کاک محەممەد وەدرە پەیوەندەکەی بچڕا ئوستاز دەمەوێت بێمە سەر پرسیاری ئەو هاوڵاتیە کاک بەختیار کە دەڵێ بەرهەمەکان مانگێک بۆ مانگی فەرق دەکات بۆ نمونە مانگە کواڵەتی بەرهەمێک باش بووە مانگەکەی تر کواڵەتی بەرهەمێکی تر خراپە بێت ئەمە چۆنە بۆچی بەیەک ئاس نایەت دابەش ناکرێت بەڵێ ئەو
قصي او بريزا تواوا مانك بمانك فرق دكا لبر اوي هر وكو اما جن بيكت كا سياستي ريكوتن لغا كومبانا بيانيا كان سونيتي او خوراك او هروها لبارزغا كان كا لكوغا كان ديتا كوغا كان هريمي كردستان اما تانيا رولي دابش كردن من هيا چندین زاریش او بشه خوراکی دیت تحریم کردستان اگر هاتو تیبینی او بکن که ناشه بو بکره نانی مروف گراندرات و کوگا کانی عراقی و هروها با نسراوی فرمی اما آگادار من کردونه تاو که او بشه خوراک بکر نابی بکر بیو لبر او تیکت سوا شیدار بوا لبر او بداخوا تاکو استا حکومت عراق بریا لو ده دائما لوزاره ناتوانين تكلي او سياسه اگر زاني كان به امبر همانه لچو دكردين يعني له كومپانيا ناو خو كان يعني له درو اما اگداري من اي او كومپانيا ناو خون يان درون بلام هر وكو دبيستين لا بيب تليفونه ك بيون دي كان مان او ك زياتر كومپانيا ناو خو كان ك چندين نشاني پرسياره لچونيتي كومله كومپاني باش مان هن يعني بوله قال او كومپانيا انا گرباز دکان که کوالتی خوار نکن خرابه. لبر او تاکو بداخوا اوش پیوست آماده پیپ کینو که لاتونیتی رکوتن لحکمت عراق ل وزارتی بازرگانی تونیتی رکوتنو لگل کمپانیای کو او گندلی تیدا کراوا لبر او خوراچی کوالتی برز رکوتن ناکری کوالتی زور نزم بو اوي اوان زياتر قازانز بكن لو ركوتنو لو باري كوري دقرن هروها باش جومي با برسياري او بريزا لباري باري او برا بارا بوكا للان بريكا ركان وورد قريدان بارا بوزارة دقرتو شون شوني بالي هجماري چي تايبتي بانقي لبانقي ناوندي عراق لهوليرا لسليماني لدهوكا او باري كوورد جيري لهولاتيان بريكا ركان دقر نوا او هجمار بانقيا او پاريا منگانا دا حكمت عراق بوخوي سودمنده بي ورده گريتاوا اوش بپی او زانيار او بريدان دراو زورنية او بو گواس نوا او بريدان دراو زورنية ونمنا حالات ياماجي بو كركا بو هر لتريك رون لواني بالي لبازار بو نمنا بهزار بلي با 500 بالي امش تيبن يومان كردوا كزورة بالام حكومت عراقي دالي او بو هكارا كاني قواس نوا ما بيني كوغا كان لبارزغا كانو هروها بكوغا كردني او كلو پالاني او برغاني لبر او براستي دي سانا كوا اماجي بيدا كام بدلی امنیه بدلی هاولاتی نیه که او خوراکا کوالتی کی چونیته کی برپاره که ورده جیره هم گشت او سیاست حکومت عراق و انزام ده دریو زیبت زیده کریو ایما تنیا او بر خوراکی که دیتا هر پارزگایک ایما بپی او داتای او نسراوانی که پیماندگا بپی او دابشی دکین بس هاولاتی زور چاکا او جور خوراکانه چین که استاد داره چند جور نو او جورانی که زیاد دکرین برگیار و زیاد بکرین چین بله بو 2020 تنیا سی حصی بو هرمی کردستان هاتوا دتوانین بلین برگی زور دیاری کراو که ارد بوا هر وها برنزو زیتو شکر لو زیاتر نبوا کات خوی که لا سرطا کانی جب زکرنی او برنامه بو چندین برگی تری لخود گرد بدا خوا سال بسال برو کمی درویش هر وها بوزه کشن کم تر دکردوا اوی اوانی چین که زیاد دکری پید نواتم؟ لوانه هر وقت خوی ببینی او برگانی که باسم پیکرد بلام کوالتی که برستر بکری توا برنزی باش هر وقت شکری چی و گنزاو هر وقت اردو زیتی بکارینن بو چشت لینن او برا پاره چنده او دزن که حکمت عراقی ماگانا بو کرید بشخوره چه اولادیان ترخانی کردو؟ بله حکومت عراقی انجمن وزیرانی عراق 795 میلیارد دیناری ترخان کردو دنجی لسر دراو با اوی که
پێویستە دەستکاری نەکرێ، بەڵام لەگەڵ ئەوەش لە پەرلەمانی عێراق ئەو میزانیەی ئەو بودجەی کە بۆ گشت عێراق دەرخان کراوە لە زمنی ئەو بەشەخۆراکی 795 میلیارد دینارە، بڕۆمان وایە کە ئەوها نامینێ لەوانەیە دەستکاری بکرێ. هەروەکو ئاماژەم پێکرد لەوانەیە دەستکاری بکرێ، بکەم بکرێتەوە، بەڵام بەرامبەر ئەوە کە کواڵەتیەکەی بەرەو باش. بەڵام خۆی سێ بەرهەمە چی کەم دەکرێتەوە بۆ ئەو جار لەبەرەوەی بەداخەوە لە لێژنەی ئێمە ماوەی ڕابردوو دوو هەفتە لەمەوبەر بۆ چەند بەرگەیەکی کۆبوونەوە خۆم لە بەغدا بووم، دوو قۆڵی و سێ قۆڵی لەگەر وەزارەتی بازرگانی عێراق لە کۆبوونەوە ئاماژەم بەوە کرد کە پیانم ڕاگەیاند کە بەداخەوە ئەو بڕەخۆراکی کە مانگانە دەگاتە دەستی هاوڵاتیان باش نییە، پێویستە کاری جددی بۆ بکرێ، بەرەو باشی بڕوا و هەروها بڕگەکان زیاتر بکرێ بۆچی کاتی خۆی شیری منداڵ بۆ منە ئەوانەی کە کەم درامەتن شیری منداڵیان وەردەگرێت چەند بەرگەی تر کە پێویستە، بەڵام ئەوان دەڵێن کە وەزعی بواری و دۆخی ئابووری عێراق هەمووی بەرەو خراپی ڕۆیشتووە، بوجەکە کەم بووەتەوە بۆ هەموو شتێک بەداخەوە ئەوان. بەڵام ئەمە دووبارە بارگرانێکی تر نیە لەسەر وڵاتیان، یعنی لە بەرامبەر بەرزکردنەوەی دۆلار بەرامبەر بە دیناری عێراقی، هەروەها دووبارە کەمکردنەوەی بەشە خۆراکی هاوڵاتیان. یعنی من کە جەنابتم باکێش کرد پێم وا بووکە باسی ومان بۆ دەکەی کە چەند بەرگەی تر زیاد دەکرێت بەداخەوە، بەڵام شتەکان بەو جۆرە نییە. گەر زانیاریتان دەبێت سەدا چەند هاوڵاتیانی عێراقی پشت بە بەشە خۆراکە دەبەستن کە مانگانە لە ڕێگەی بریکارەکانی یەوەری دەگرێت، بۆیە کە من ناتوانم قسەی چوار بکەم کە هاوڵاتیان پێی نیگەران بن لەبەر ئەوەی پەرلەمانی عێراق کە کاتی ئەوەی دێت گفتوگۆ دەکا لەسەر میزانی و لەسەر بودجەی عێراق کە ئەو 795 میلیارد دینارەی کە تەرخان کراوە بۆ بەشە خۆراکی هاوڵاتیان وا نامینێ گۆڕانکاری بەسەر دێ، هیوادارین زیاتر بکرێ، هیوادارین زیاتر بکرێت و هەروها کواڵەتیەکەش بەرز بکرێتەوە، بەڵام بەداخەوە حکومەتی عێراق چەندین ڕێکاری ئەنجام داوە بۆ ئەوەی لە هەموو جیهان هەموو وڵاتێک سیاسەتێکی نەختینەی هەیە کە دراوی خۆی بەهێز بکە، بەڵام حکومەتی عێراق دیناری خۆی بەهێز کرد، هەروەکو ئەوەی کە یەک لەو ڕێکارانی کە بتوانێت موچە بدات بە هاوڵاتیان لە کاتی ئەوەی کە نەوت دەفرۆشێ کە بە دۆلار پاشان کە دەکرێتە دینار بڕەپارەیەکی زیاتری دینار وەدەست بکەوێت بۆ ئەوەی بکاتە موچە، ئەوەش بەداخەوە سیاسەتێکی زۆر هەڵەبوو بۆ چوونی ئێمە لە وەزارەت، ڕێکاری تر هەبوو بۆ نمونە حکومەتی عێراق یەدەجی پارەی باشی هەیە نزیکەی 60 میلیارد دۆلار دەیتوانی مانگانە شتێک لەو یەدەگە دەربێنێ تاکو نرخی نەوت، تاکو سیاسەتی چاکسازی ئابووری کە لە عێراق ڕاگەیەندراوە، ئەو سیاسەتە کە ناوی لێ دەنێن ئەلوەرقە البەیضا، هەروەکو ئەمن لە کاتی کۆبنەوەکان زۆر گفتگۆی لەسەر کرا، ئەو وەرقە البەیضا هەروەکو سیاسەتی لەناوبردنی گەندەوە بەڵام ڕەشە بۆ هاوڵاتیان بەداخەوە، تاکو ئێستا هیچ ئاماژەیەکی باش لە حکومەتی عێراق نییە کە گەندەلیان لە ناوبردیە، هەروەکو چاکسازی ئابووری کراوە، بەڵام خراپتر بووە دیناری عێراق بەرەو تێک چوون بەرەو شکاندن ڕۆیشت، ئێستا جۆرێک لە ناتێگەیشتن هەیە لە ناو بازارەکانی عێراق، ئەوەیە کە چۆن چۆنی دەبی وا دەمێنێ بەرزتر دەبێتەوە نزم دەبێتەوە. پێشبینەکانی ئەوە چین لەم بارەیەوە؟ من پەیوەندی تەلەفۆنیم هەبووە لەگەر وەزارەتی بازرگانی عێراق، ئەوان دەڵێن کاتیە هەر کاتێک نرخی نەوت بەرەو بەرزبوونەوە ڕۆی گەیشتە نزیکەی 60 دۆلار، ئەوان هەڵدەستن بە دابەزاندنی ئەو دینار بەرامبەر دۆلار هەروەکو خۆی لێبێتەوە هەروەکو پێشتر، بەڵام هیچ ئاماژەیەک نییە تاکو ئێستا ئایا نرخی نەوت چۆن دەبێت، بەرز دەبێتەوە یان نزم دەبێتەوە. ئەمە زانیاریە یان پێشبینیە لە ئێوانیش؟
پێشبینیە تاکوی ئێستا لەبەر ئەوەی نرخی نەوت ناتواندرێت بە پێی هەر ڕووداوێک لە جیهان ڕوودەدات نرخی نەوت گۆڕانکاری بەسەردێ بەداخەوە حکومەتی عێراق هەروە ئێمەش پێویستە وانە و دەرز وەربگرین لەوەی کە ئێمە فرەچەشنیمان هەبێت لە داهاتەکانمان سەرچاوی ترمان هەیە دەتوانین احتمادی لەسەر بکەین و بکەینە بەدیلی نەوت بەڵام بەداخەوە لە عێراق هەتاکو ئێستا هیچ ئاماژەیەک نییە کە ئەوە کراوە ئێمە لە هەرێمی کوردستان چە ئاماژەیەکی باش هەیە ئێمە لە وەزارەت پەیڕەومان کردبوون و منە بە بەراوردکردن لەگەل ساڵ پار 2019 لەگە 2020 با بڵێین ژمارەی کارگەکان زیاتر بووە ئەوە یەکێک لە ئاماژەکانە کە پیشەسازی ببێتە بەدیلی نەوت هەروەها ئێمە گەشت و گوزارمان هەیە چەند سەکتەری ترمان هەیە کە دەتوانرێ ببێتت بەدیلی نەوت نەوت نەبێتە تەنها سەرچاوی داهات بۆ هەرێمی کوردستان لەبەر ئەوە شەمەکەی بەجددی کاری لەسەر دەکەی یانی من دەمێک هەر گوێم لێ بێ ئەڵێن پێویستەوە بکرێ پێویستە ببێتە بەدیل ئەمە چا بکرێ کەرتی کشت و کاڵ برەوی پێ بدرێ کشت و کاڵ گەشت و گوزار یعنی کەی ئەم کارانە دەکرێن بۆ ئێستا حکومەتی عراق و هەرێمی کوردستانیش یعنی لەوپەڕی دۆخی خراپی ئابوریدان ئێستا نیکەن کەی دەکەن ڕاستە پێویستە بە زووترین کات هەنگاوی زۆر جددی قۆناغ بدرێت بۆ ئەوە جێب ئەو سیاسەتە چاکسازی لە هەرێمی کوردستان ڕاگەیەندراوە قۆناغی تر بێتە پێشەوە بۆ نمونە ئەو سەکتەرانی کە ئاماژەم پێکرد زیاتر حکومەتی هەرێم گرنگی پێبدات بە پیشەسازی سەکتەری پیشەسازی سەکتەری کشت و کاڵ سەکتەری گەشت و گوزار هەروەها چەندین سەکتەری تر کە دەتوانرێت حکومەتی هەرێم سوودی لێ وەربگرێت ببێتە بەدیلی نەوت ئێمە چەندین ساڵە هەر هەمان بۆ چوونمان هەیە بەڵام بەداخەوە لەبەر ئەوەی حکومەتی هەرێم چەندین جار تووشی دۆخی نەخوازراو بووە بۆ نمونە لە 2014 و تاکو ئێستا ئابووری عێراق و ئابووری هەرێمی کوردستان نەتوانراوە کە پێناسەیەکی بۆ دامدرێت ئایا ئێمە لە چ قۆناغێکین ئایا ئەو ئابووری ئێمە پێڕەوی دەکەین کاپیتالیستە ڕەسمالیە یاخود سۆسیالە یانی ئیشتراکیەتە بە پێی ئەوە پێویستە ئێمە چەند ڕێکارێک هەیە کە ڕێکارای ستراتیجین بۆ داهاتووی هەرێمی کوردستان پێویستە قۆناغ بنرێت ئەویش ئەوەیە کە هەروەکو ئاماژەم پێکرد کە فرەچەشنی لە داهاتەکان ئەنجام بدرێ ئێمە تەنیا نەوت نەبێتە سەرچاوی داهات ئاماژەی باشان هەروەکو ڕامگەیاند کە کارگەکان زیاتر بوونە لە هەرێمی کوردستان دەرفەتی کار زیاتر ڕەخساوە لە بواری کەلوپەلی خۆراک و لە 2020 زیاتر گرنگی بە پێداویستی پزیشکی و کەلوپەلی پزیشکی دراوە کە داواکاری زۆر لەسەر بووە خۆشبەختانە چەندین کارگە دامەزراوە لەو ماوەیەدا کە دەرفەتی کار زیاتر ڕەخساوە خەڵکانی زیاتر چونەتە کەرتی تایبەت بۆ ئەوەی ڕوو لە حکومەت نەکەن دۆخی بازرگانی بەگشتی ساڵی 2020 بەو هەموو خەیرانێکە هەبوو بەراورد بە ساڵانی ڕابردوو چۆن بوو لە ئابووری لە سیاسەتی پێڕێوکردنی ئابووری هەروەکو زانراوە کە لە نێوان هاورد و هەناردن زۆرێک باڵانسە بێتن بەڵام بۆچی دەتوانراوە ئێستا لە هەرمی کوردستان ئەو باڵانسە ڕابردوو ئێمە تەنیا نەوتمان هەبووە فرۆشراوە بووەتە سەرچاوە و بووەتە داهات بەڵام فرەچەشنی لە داهاتەکان گرنگی دان بە سەکتەرەکانی تر ئەوە وا دەکات زیاتر هەناردەکردن بەڵێ بۆ نمونە لە ساڵانی هەفتاکان لە هەولێر لە شاری هەولێر لە شێستەکان لە هەفتاکان چەندین کارگەی مەزن هەبووە بەرەبوو مەکان و هەروەها ئەوانەی کە بەرەم هێنراوە لەو کارگانە لە وڵاتانی کەندا فرۆشراوە ئەوە مێژوو شاهێدی ئەوە دەدات بەڵام ئێمە دەتوانین ئەو دووبارە بکەینەوە ئەو ساڵ چەندین ئاماژەی باش هەبوو کە چەند میوە کەلوپەلی وەرزی کشتوکاڵ بنرێت هەناردەی دەرەوە بکرێت کە
جۆرێک لە سەرکەوتنی بەدەستێنە، بەڵام زیاتر پێویستە حکومەت هێرم پشتگیری ئەوە بکات، ئەو بازرگانانی ئەو کۆمپانیانی کە ویستی ئەویان هەیە ئەو کەلوپەلانی ناو هەرێمی کوردستان بەرهەم دەهێنرێت هەناردەی دەرەوە بکرێت، لەبەر ئەوەی کواڵەتی باشن کواڵەتەکانی بەراورد لەگەر وڵاتانی دەوروبەر باشتریشە. زۆر باش. هیوادارین لەو ساڵ ئەو ساڵ ساڵێکی نمونەیی بێ لە پێڕێوکردنی سیاسەتێکی زۆر گونجا و باشی ئابووری کە هاوڵاتیانی هەرێمی کوردستان زیاتر خۆشگوزەرانی بەخۆیان دەست خۆش. هاوڵاتێکمان لەگەڵە کاک ئەحمەد لە هەولێرەوە. کاک ئەحمەد فەرموو. زۆر سپاس، باشتر بۆ تۆ. بەڕاستی خۆمان دەزانم لە کوردستان و لە عێراقیش بە گشتی بریکارەکانی خۆراک من بەتایبەتی باسی داری هەولێر دەکەم. ئەو بەڕێزە ڕەنگە لە من باشتری بزانێت بریکارەکانی خۆراک زۆر بێسەروبەری پێوە دیارە. لە چ ڕوێکەوە کاک ئەحمەد؟ شوێنەکانی کەمی شت شوێنەکان زۆر زۆر نەگونجاو، یعنی هەر کەس لە شوێنێک لە شوێنێکی زۆر نەگونجاو ئەو مواد غەزایی کە مانگانە دابەش دەکرێت دایدەنێتن و هیچ ڕێنمایش تەندروستی تێدا بەدی ناکرێ. ئەمە یەک. دووەمینیان بریکار هەیە چەندین دەستی کردو چەندین جار فرۆشراوەتەوە بەبێ ئەوەی وەزارەت و چاودێری بازرگانی وانە ئاگادار بن خۆیان دەتوان بۆدا باچون بکەن. ئەمە تۆ نمونەت لایە کاک ئەحمەد؟ بەڵێ. تۆ نمونەت لایە؟ یعنی خۆت بینی وتە ئەمە بەیان نمونەم لایە نەبێ کوندم. زۆر باش. دواتر شتێکی دیکە دارێ من بریکارەکەم لە لای ماڵی خۆمە، دواتر ئەو پیاوە خانووەکەی خۆی دەکرێشێ ماڵی بار دەکات دەکرێت چوار گەڕەگە ولاتر من دەبێت مانگانە بۆ دوو دەبەزێت و دوو کیلۆ شەکر تەکتێک بگرم بچن یان بریکارەکەم نەقڵکەم بۆ شوێنێکی دیکە. لە کاتێکدا بۆ گەڕەکە دانراوە خۆی؟ لە کاتێکدا بۆ گەڕەکە دانراوە ناکرێت کابرا ماڵی بار بگات کە ماڵی بار کە ڕۆی سۆ شوێنشتر حەقۆی بریکارەکە لە وەربگرنەوە بدەنە کەسێکی دیکەدا هەمان گەڕێت. دواتر بریکار هەیە چوار پێنج بریکاری دیکە لە لای خۆی کۆ کردوتەوە، نازانێت چۆن ڕێگە پێدراوە. ئێستان هەیە لە گەڕەشی ڕۆشنبیری لە نزیک ماڵی من لە ناوی ڕەهێز جەلالە پێنج شەش بریکار لە لای ئەو تەوزە دەکرێتن. ئەمە چۆن ڕێگای پێدراوە؟ شوێنێکی زۆر نەگونجاویشی هەیە. دواتر جاری وایە بچی لە مانگێک دوو جار شت دێتن دوو جار پارە لێ وەردەگرێت بەبێ ئەوەی بزانی، یعنی وار لێ دەکەن کۆمەڵە قایمە دەهێننە پێش چاو دەڵێن ئەمە هیمانجی ئەوەیە ئەمە هیمانجی ئەوەیە. جارێ بای دە هەزار ناڕوونی تیا بینیوە تۆ؟ ناڕوونی تیا بینیوە؟ لە دڵنیاییەوە. جارێ تۆ بای دە هەزار شت وەرناگرێ هەشت هەزار لێ وەردەگرێت، بای پێنج هەزار وەرناگرێ شەش هەزار لێ وەردەگرێن. ئەو هیمانجی ئەوەیە، ئەو هیمانجی ئەوەیە. یعنی قایمەکانیش بەڕاستی جاری وایە من ئەو ڕۆژە لەلای بریکارێکی ئارد بووم کابرا دەوری والله من ئاردم وەرنەکردووە، دەوری من سەحم لێدا و مادەم سەحم لێدا کەواتە تۆ وەربگرتووە یکاکە ڕەنگە بەغەڵەتە سەحی لێدادێ. یعنی حەقۆ قایمانەش ڕێک بخرێ کەسێک کە وەردەگرێتووە قایمە ڕاتبن هەتا تەوقانەکەم وات بەکەی خۆم وەرناگرم حەقۆ. ئەمە باسی ئەوەی کرد وتی پلانەکەیە کە بکرێتە کارتی زیرەک. زۆر چاکە. ئەو هەتا ئەو پلانە جێبەجێ دەکرێت خۆی دەڵێ کارتی زیرەک جێبەجێ کرا، بەڵام دێوە ڕاژی هەتا ئەو پلانە جێبەجێ کرێ ڕۆژانە دەیان گرفت ڕوو دەبێتن دێیە حەقۆ چاودێریش چون بخەنە سەر ئەو بریکارانە ئەوەی فرۆشتیوە تۆ لەی وەربژیرێتەوە، ئەوەی گواسیوەتۆ چێتە گەڕێکێکی دیکە لەی وەربژیرێتەوە بدرێتە کەسێک هەمان گەڕێک ڕێک بخرێتەوە. شوێنەکانیشان چاودێری تەندروستی چۆن بەسەر هەموو مارکێتی شوێنەکانی بگەڕێ لەسەر ئەوانیش بگەڕێ وازە شوێنیان گونجاونە بێتن پێیاندا بخرێت لەیان وەربژیرێتەوە. دەست خۆش بکەن. دەست خۆش. زۆر سپاس کاک ئەحمەد لە هەولێرەوە. ئوستاز جوێل لە قسەکانی ئەم هاوڵات هەبوو، ئەگەر لای خۆت تێبینەکانی نووسی بێ من نووسیمە گەر. بەڵێ. لەبارەی کۆگاکان، کۆگاکردنی خواردەمانیەکان دەڵێ زۆربەی شوێنەکان، زۆربەی بریکارەکان شوێنی هەڵگرتنی خواردنەکان گونجاو نین. ئەمە کارتان لەسەری کردووە؟ ئەو بۆ چوونی ئەو بەڕێزە تاڕادەیەک ڕاستە کەم تەرخەمی کراوە لەلایەن بریکارەکان لە شوێنی ئەو شوێنی کە ئەو کەلو ئەو خۆراکی کە وەردەگرت مانگانە گونجاو نیە، لەوانێ شێداربی، لەوانێ باران بکەوی، لەوانێ تەڕبێ. هەروەها لایەنی تەندروستی ئێمە چەندین جار چەندین حاڵەتی وا هەبووە ئەو مۆڵەتی ئەو بریکار لێمان ستاندوتەوە و دایتمانە بریکارێک تر لەبەر ئەوە دەبینن کە هەر بریکارێک لەوانەیە چەندین مۆڵەتی هەبێتن. ئەوە مانای ئەوەیە کە ئێمە لە خەڵشکەمان ستانیتەوە دایتمانە ئەوە بۆ ئەوەی وەکو سزادانك. بەڵام لەگەڵ ئەوەش
من او تیبینی دانوسم لگر برزان برای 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 تیجشتی بازرگانی لجنتانی مانگان سردانی بیکار کام کرد با ما بستانه بله هر حوالاتیک دتوانه امل نوشان من دیاره وزارت هر وها برای برای تیجشتی بازرگانی هر وها خوراک که دکویت رگای دکویت لای گرادی کونی بغدا دتوانن هر حوالاتی که دتوانی بتسی هر سکالای چه بیتن این رگای جمعه تلفن بانم نیست تک یعنی هوکار کن اصلا تلفن هیچ جمعه یک تلفنی دیاری که بتوانی یا حوالاتی هم بتوانی پیوندی تن بله جمعه تلفن هی هر وقت دتوان بسن لای بیکار کن اگر هاتو چارسر جنبو با راست خوب بین وزارت باشه بکو پیش نیاره کش بی اما بو ایوا جمعه کلا ماستن لهمو بریکار کن چون بو اتومبیلی خاصی بو شتوی نکنی ترهند بو بریکار کنی شبه راولاتی که رخنه اگلی که بو لو بریکار راستا خواه پیتانی بگینه بله او جمعه تلفونا لین بازرگانی نو خو برای براتی که لینو بازرگانی گشتی هیا چندین زر سکالایان پیشکش دکره اوان حل دستن با با متابعه کردنو بدواداتون بلام اوش وکو تیبینی که جمعه چی هوتلاین بابلین کار بکاو و بردوامی کارمندی که لوزارت اگه داری او بی او تیبینی دنوسم اما هر بوچونی که هر وها هر پیشنیاری که بی بیتمای اوی که گرفتکان کم کاتو چار سر بو گرفتکان که اما قبولی اوی دکین و یک سر کاری بو دکین اولای خوام دینو سمو لگر برزان برای برای تیگشتی بازرگانی قصان دکن بو اوی حلسن با زیب زیب کردنی او پیشنیاری دست خوش زور چاکر دو اپسیارم استاز که دکم کما لبرای او گران کاری که لنرخی دراوی عراقی روی دو بنام بر دولار جورگ لشل جانی لبازار درست کردو بدا خواله و کاتانه جورگ لبازرگانان یعنی بشک لبازرگانان وکو الات که استقلالی دوخه کدکن کلو پلسیات لسندری خوی برز دکنو نرخی کلو پلکن من خوام نمچن شوی رابردو سردانی سورماکتی که گوری امشارم کرد یعنی بینیم نرخی کلو پلکن یعنی یک جار برز بوتو بونمون پسکیت کاتی که پیشتر نرخ که 1000 دینار بوده است با 1800 دینار. اما برای ولد به نرخی که برز بوده او زور جوره بودن من 20000 چوته سر هر 100 دلاره. با چی نرخ که با جوره برز کرده تو؟ لامرو با بدو داشتنی جدی تان کرد و کستان سزاده ولی ما وی. بله. اما برای براتی که من هیله نا وزارت برای براتی سعودی بازرگانی که تیمی چندین تیمیان هیا بهاو بشی وزارتی ناخو پارزگا کانو تندرستی که روزانه سردانیان هیا با سوپرمارکت کان با کوگا کان بلان بداخوا توانکانی او برای براتی توانکانی او تیمانه زور سنور دارن با چی؟ با نمونه یک اوتومبیل کلمتان کما یعن بله بونم نه هوکاری گواسنوا بونم نه هوکاری گواسنوا که او پیوستی به هوکاری گواسنوا یا اگر تیمک بونم نه ساعت 8 نیو که دست پیپ کن بکار هتا کو ساعت 1 نیو که دوام تعود به او پرې دتوانن سنت شوینک به سر کنو اوش بداخه چې کله هولیر بونم نه هولیر ذات لا 2500 سوپر مارکیټ دوکان شوینی بازرگانی هي او دتوانی چون ریچی بخیر اوی اوش زور سنور دان سندین زر دوامان کردو که هوکاری گواسنو دابین بکری بو او تیمانه بو او برای براتیا هر وها سزاکانش برز بکری توا بو نمونه هر با دکاندارک اگر هاتو نرخی بر نرخی چی زیادتر دابنه لو نرخی بوی دان دراوه که روزانه بوی دادن درید 15000 تا کو 100000 دینار دندرا بوسه زدن اما دوام کرد و آوانی بپی سزاکان برستر بکرد تو بو اوی که ببیت اوی که رونه داد او حالتانه بله دوام کرد و بلام او وزارتی داره ای تاکو استا لهندگ برگ رزامندی داره لهندگ برگ رزامندی نداره هر وقت چندین هولی تره بو اوی اوش او
شلجانی دراو کرویدا ولا بازار کان لهریمی کوردستان همو عراق کرویدا او اوش هوادارین کاتیبیتو اوش ببریاری چی صندوقی نقدی دولی نختینینی دولتی بو بهمانجی لگا حکومت عراقی دسو زور زور سپاس ببرز فتح محمد رایشکارو گوتا بیجی وزارتی بازرگانی هریمی کوردستان سواز بو کاتی لگا لیمو بیت سپاس بو ایو من دومان کردی دسو خوش سپاس تندک بینرو بیساری رودا برنامه مجاری مروان با کتات هوادارین جگه سوی دور زمان دیو ببیت دا مجاری کتیر بخواتن دست بیرم.